سوریه را جبوی نهی و مهی هات لپاش خستن. پارلمانا ایران رکلام جبوی کلوپلن بیانی ده دزگین راگهاندن نیولاتی ده قدغه کرد. إذا إيشافر ورسم بارفكنا خلاطن جرا 67 یا خلاطن گولدن گلوب تیم بارفكرن. کمیسیون مافیا هدف راگهاندیه کو به نزیک بونا هلبجارتنان را گفن کشتن البرپرسن بلندین و پارتیه تنخوارن و هرچیجی ببه او AKP برپرس دزانن. سرک وزیر هرما کردستان نیچیروان بارزانی به تندی هلوستا خواه لسرگرتنا هر دو کادروین پدکه و ینکه به بیبر دادگه و باوی که نیاسایی نشان داو دخواز جبر پرسن آژانسا پاراستن و زانیاریان لاهور شیخ جنگی و پرفبر گشتی آسایش هرما کردستان عصمت ارگوشی کرد که یکسر کادر پدکه سرخیل اکبر روستم و کادر ینکه پیشرو ویسی آزاد بکن. بشتکو هفتیابوری سرخیل اکبر روستم جعالیه هزکا امنی لگرمیان هاتیه گرتن پرفبر آسایشا هولیره جرودا ورا راگهاند کو لبرانبری گرتنا کادروی پدکه لهولیره کادرکه ینکه گرتینو حتی چرن ویسا سرخیل اکبر نه دیار کرن او کادروی ینکه آزاد ناکن. تنج صدی دو یا پیکاته ارتشا عراق کردو کرد تکزیت کن که دوی هبونا کردان دناوه ارتشی ده لگوری رجای وانیا لناوا پرلمنتویه به. اندام کمیته آسایش و بروانی لپرلمان عراق ناصر هرکی جرودا ور راگهاند که کرد تنج صدی دو یا ارتشا عراق پیکتینن ددمکی دا که دویا با جصدی 20 با. ناصر هرکی آشکرا کرد که تشتکی ببنمانینه که کرد ارتشا عراق با ارتشا خواه نزانه به. جبر که هبونا کردان دناوا ارتشه ده جپشکا راستقینه گلکی کمتره. اندام کمیته آسایش و نافخه لپرلمان عراق بجه که پشتی دانینا وزیر بروانی ده حکومت عادل عبدالمهدی ده او که پرلمانترین کردستانه تکزیل سرورگرتنا پشکا کردان دناوا پوستن و وزارت داد کرو دخوازت کن که رجاء کردان دناوا ارتشه ده لگور رجاء وانیا لپرلمان عراق به. بریار الصبح کمیسیون بلند سربخویا هلبجارتن عراق و کمیته یاسایی پرلمانه جوی دستنشان کرنا دمکه و انجام دانا هلبجارتن انجمن پارێزگه هم بجوه. سروکی انجمن کمیسیون هلبجارتنان یا سربخویا عراق ریاض بدران راگهاندیه که لگور تدبیر یاسایی دما هلبجارتن انجمن پارێزگه هم بالیکاری انجمن وزیرانو کمیسیون هلبجارتنان تدیار کرن. گودجی دیارکردن آدم هلبجارتن انجمن پارێزگهان پشتاخواه به پسندکردن یاسا بودجه گشتیا سال 2019 و سرراستکردن هن بندن یاسا هلبجارتنان لپرلمان عراق گرید. بالکشانده سروی که جی که به مبستا انجام دان هلبجارتن انجمن پارێزگهان ده بودجه گشتیا سال 2019 ده 269 میلیارد دینار بو کمیسیون هلبجارتنان هاتین دست نشان کردن. هر وهاج برنبونا چالاکین هلبجارتنان ده او پاره دستیشان کری ده سالن در بازوی ده جبوی وزارت دارایی بوگراند. اکتیان شمانیا کردستان دخوازل گل ترکمنن کرکوکی سشم ماته رجای یاسایی تمام بکن یا که ده جوین انجمن پارێزگها کرکوکی دا ده به انجام دان دا که کسکی دن لشونا ربوار طالبانی بکن سروکی انجمن پارێزگها کرکوکی. قایم مقام ناوندا کرکوکی جی جتورا مدیایی رودا و رادازانین که روش بروش روشاوی باجاری دجوارتر دبه. اوی گوت که دوی او روش یا آوارته و تا ملیتاریزا کرنا کرکوکی نمینو پیوسته پدکه و ینکه پارێزگارێکی بو کرکوکی دیار بکن تاکوکه او دبیجه روشا باجار جیاهایی خرابتر نبه. ناکوکیین پارتیا دموکراتا کردستان و یکیتیا نیشتمانیا کردستان لکرکوک کوربونه او به آوایکی جدا کار جبوی آسایی کرنا روشا کرکوکی دکن. یکیتیا نیشتمانیا کردستان دخوازه روژا سیشمی جوینا انجمن پارێزگها کرکوکی بیکرن. لگل ترکمنان به هفره هجماره تمام بکن و
کەسێکی دن لە جێهێ سەرۆکێ ئەنجومەنە پارێزگاها کەرکووکێ ڕێبوار تاڵەبانی دەستنیشان بکەن. پارتیا دموکراتە کوردستانê و عەرەب jî dixwazin beşdarî civînê nebin û nehêlin serkeftinê bi dest bixe. Qaymeqamê navenda Kerkûkê Kamîl Saleyî ji tora medyayiya Rûdawê re dazanîn ku dema berê xwe dide rewşa Kerkûkê roj bi roj rewş dijwartir dibe û got heta niha dosyeya zeviyan nehatiye çareserkirin. Roj bi roj post ji Kurdan têne stendin. Ji bo gotûbêjkirina li gel Bexdayê di derbarê Kerkûkê de Partiya Demokrata Kurdistan û Yekîtiya Niştimaniya Kurdistanê negihîştine rêkeftinê. Saleyî got divê ew rewşa neasayî ango milîtarîzekirina Kerkûkê nemîne û pêwîst e pedeke û yeneke parêzgarekî bo Kerkûkê diyar bikin ji bo ku rewşa bajêr xirabtir nebe. Divê rewşeke taybet ya Kerkûkê hebe û tevlî aloziyan neyê kirin. Kamîl Saleyî dibêje weke Qaymeqamê Kerkûkê daxwazê ji cenabê serok dikim ku pêgeh û giraniya xwe li Bexdayê bikar bîne bo asayîkirina rewşa Kerkûkê ku hemû jî li benda cenabê serokin. Her wiha cîgirê berpirsê malbenda Yekîtiya Niştimaniya Kurdistanê li Kerkûkê Rewen Mella Mehmûd ji tora medyayiya Rûdawê re got zanyariyên min nînin ku Partiya Demokrata Kurdistanê hewla aramkirina Kerkûkê dabe. Berê di navbera me û Partiya Demokrata Kurdistanê de lîjneyek hebû. Di civîna dawî ya polîtbîroyên yeneke û pedekê de me ji biraderên pedekê re gotiye ku Kerkûk, Bexda û pirsên Herêma Kurdistanê wek yek pakêt bi hev re çareser bikin. Rewend Mella Mehmûd got eger lîjneya biraderên pedekê hebûya pêwîst bû li gel yenekê gotûbêjê bikin. Ji ber her şeş parlamenterên Kerkûkê yên yenekê ne. Em kêfxweşin eger pedeke bigihîje wê qeneeta ku em bi hev re hewl bidin rewşa Kerkûkê çareser bikin. Ji 16 cotmeha sala 2017 ve ji ber wê rewşa taybet ku bi ser Kerkûkê de hatiye, serokê encûmenê, parêzgarê bajêr, beşek ji endamên encûmenê û endamên Partiya Demokrata Kurdistan de encûmena parêzgeha Kerkûkê de civînên encûmenê boykot kirin ew dibêjin. Piştî asayîbûna rewşa serbaziya bajêr ew amade ne dest bi kar bikin. Her li ser vê mijarê bi Rêzerfayên Kerkûkî endamê civata parêzgeha Kerkûkê û serokê Partiya Gela Türkmen ji hewlêrê bawekî rasterast li gel me ye. Bi Rêzerfayên gelek spas mêvanê me ye Rûdawê dê hûn beşdarî bikin di nava civîna encûmena parêzgeha Kerkûkê da? Belê zor spas bo kanalê Rûdaw. Ême wekû Partî Gelî Türkmenî و خۆشمک و ئەندامی ئەنجومەنی پارێزگای کەرکووک ئێمە لە 16 ئۆکتۆبەرەوە تا ئێستا لە کەرکووک نەماوین لەبەرەوەی بارەگاکانمان لەبەرەوەی ماڵمان هەمووی تاڵان کراوە داگیر کراوە و هاڵوێستیشمان وەکو پارتی گەلی تورکمانی ڕوون و ئاشکرایە سەبارەت بەو دۆخی کە ئێستا لە کەرکووکدا و ئێمە بەشدار نەبووینە لە هیچ کۆبوونەوەیەک وەکو ئەندامی ئەنجومەنی پارێزگای کەرکووک لە کەرکووک لە 16 ئۆکتۆبەرەوە تا ئەوڕۆ. باشە لەگەل هەوا گوتوبێژ هاتیەکردن بۆ جڤینابێ یا کو یەکێتیە پلان هەیە لەگەل ئالیەکێ تورکمانی کو نسابە یاسایی تەمام بکە گوتوبێژی گەل هەوا هاتینەکردن چ پارتیا دموکراتا کوردستانê be yan jî Yekîtiya Niştimaniya Kurdistanê be. بەڵێ ئەوەی کە ئێستا دەیبینین دەیبیستین عەلا ئەساس لە کەرکووک ئەو چەند ڕۆژەی دادێ کۆبوونەوە دەکرێتن لە ئەنجومەنی پارێزگای کەرکووک. ئەمن لێرەوە زۆر بەڕاشکاوەنەوە دەڵێم ئەگەر تەوافقێکی سیاسی لە نێو لایەنە سیاسیەکانی ئەنجومەنی پارێزگای کەرکووک نەکرێتن هیچ کۆبوونەوەیەک سەرکەوتوو نابێت لەبەر ئەوەی ئێمە هەز دەکەین فەراغێکی گەورە هەیە ئێستا لە کەرکووک واقعەن ئەوە شەکە لەبەر چاوی هەمووانە کە دەیبینین کەرکووک دەبێ پێش ئێمە بیرکەینەوە لەوەی کە کۆبوونەوەیکی ئەنجومەنی پارێزگا بکەین دەبێت کەرکووک بارودۆخی ئاسایی بکرێتەوە تەطبیع بکرێتن لە کەرکووک ئاشتی و ئارامی بۆ نێو کەرکووک بگەڕێتەوە برایەتی و تەبایی لەگەڵ ئەوەشدا دەستوری عێراق جێبەجێ بکرێتن بیمافیە مادەی 140 کە مەناتقە جێناکۆکان و بە تایبەتی شاری کەرکووکیش دەگرێتەوە و لەگەڵ ئەوەشدا ئێمە دەبێ بیر لەوە بکەینەوە لەم بارودۆخە چۆن بتوانین ئێمە جێبەجێکردنی دەستور بکەینە
واقعێک لەگەڵ ئەوەشدا ئینجا بیر بکەینەوە چۆن ئێمە بتوانین تەفعیلی ئەنجومەنی پارێزگای کەرکووکەینەوە لەگەڵ ئیدارەی کەرکووک. باشە برز عرفان ینی هیچ هەوڵێک لەگەڵ ئێوە دراوە بگوت و بێژ بۆ ڕازیکردنەوەی ئێوە بگەڕێنەوە ناو کەرکووک بۆ ئەو کوبوونەوەیە یان لەلایەن پارتی هەوڵێک دراوە ئێوە لە گوت و بێژدان؟ بەڵێ ئێمە چەندین جار هەوڵیان داوە بۆی کە ئێمە بەشدار بین وەکو ئەندامی ئەنجومەنی پارێزگای کەرکووک لە کۆبوونەوەکانی کە دەکرێتن لە کەرکووک بەڵام ئێمە مووقفمان سەریح و واضح بووە بەشدار نەبووینە لە کۆبوونەوە نەچوین بۆ شاری کەرکووک لەبەر ئەوەی کە ئەسبابەکان ڕۆن و ئاشکرانە ئەگەر تو بارودۆخی کەرکووک ئاسایی نەکەیتەوە چۆن دەتوانی بچیتە ناو بینای مەحافەڵە کۆبوونەوە بکەیت. ئێمە مووقفمان ئەوەیە سەریح و واضحە دەبێت ئێمە لە بینی خۆمان وەکو ئەنجومەنی پارێزگای کەرکووک وە لیستی برایەتی بە تایبەتی دەبێت ئێمە تەوافەقێکی سیاسی بکەین لە بینی خۆماندا هەموو لایەنەکان متفق بین لەسەر ئەو سیغەیەی کە خزمەت بە خەرکی کەرکووک دەکات. ئەوەی کە ئێستا دەکرێتن مجرد تەفکیرێکە بۆ ئەوەی کە لادان و دانان لادان و نادان شتێکی کاتیە بەڵام ئێمە دەبێت ئێستا بیر فعلی لەوە بکەینەوە چۆن ئێمە بارودۆخی کەرکووک ئاسایی بکەینەوە کە بۆ بەرژەوەندی هەموو نەتەوەکانی کەرکووک دەگەڕێتەوە. باشە برێز عرفان الگۆر پێشبینێنوە نیسابا یاسایی بۆ ڕۆنشتن دانیشتنا بێ ئەنجومەنە پارێزگای کەرکووکێ بێتە تەمامکردن ئەگەر بێتە تەمامکردن یعنی کارنامەی ئاوێ ڕۆنشتنێ چییە کەسێک هاتیە دیارکردن لە جهێ ڕێبوار تاڵەبانی الگۆر زانیاریێنوە. ئەوەی کە ئێمە ئاگامان لێ وەکو معلومات دوا دیارە لیژنەیەکی تەشاوریان دروست کردووە لە بینی ئەو برادرانی کە ئێستا لە ئەنجومەنن بۆ ئەوەی کە فکر لەوە بکەنەوە کە سەرۆکێکی ئەنجومەن دابنن. من دەڵێم با ئێمە بیر لەوە بکەینەوە چۆن ئێمە خزمەت بە خەڵکی کەرکووک بکەین تەوافەقێک دروست بکەین پێش ئەوەی کە ئێمە بیر لەوە بکەینەوە کە سەرۆکێکی ئەنجومەن لەو بارودۆخەکە ئێستا لە کەرکووکدا تێدەپەڕێتن ئەو برادرانە لیژنەیەکی تەشاوریان دروست کردووە بۆ ئەوەی کە سەرۆکێکی ئەنجومەن دابن. من وا دەیبینم دەبێت ئێمە پێش هەموو شتێک بیر لەوە بکەینەوە چۆن ئێمە بارودۆخی کەرکووک ئاسایی بکرێتەوە. تەنسیقی ئەو هێزانەی کە ئێستا لە کەرکووکدا هیچ تەنسیقێک نییە ئەو هێزانی کە لە کەرکووکدان وەکو هێزی مکافحەی ئێرهاب وەکو شورتە ئیتیحادی وەکو میلیشیاتی حەشدی تەواجدێکیان بە کەثافە لە کەرکووک هەیە. دەبێت ئێمە بیر لەوە بکەینەوە چۆن حکوومەتی ئیتیحادی ئەو هێزانە لە ناوەوەی کەرکووک سەحب پێ بکاتن بۆ دەرەوەی کەرکووک بارودۆخەکە ئاسایی بکەینەوە لەگەڵ ئەوەشدا دەست بکەینەوە بە کۆبوونەوەکانی ئەنجومەن بە شێوەیەکی ئاعتیادی اینجا ئەو کاتە فکر لەوە بکەینەوە بە تەوافەقێکی سیاسی کە هەموو لایەنەکان متفق بین لەسەر ئەوەی کە سەرۆکی ئەنجومەن و پارێزگاری کەرکووکدا بن. باشە لەگۆر پێشبینێنوە نیسابی یاسایی بەو دانیشتنە تەواو دەبێت ئەنجام دەدرێ و کەسێکی تر هەڵدەبژێردرێ؟ من زۆر بە دووری دەبینم ئەو کۆبوونەوەی کە ئێستا باسی لێ دەکەن لە کەرکووک ڕۆژی سێشەممە بکرێتە چونکە ئامە ئاگامان لێە خەرکی خۆمان لە ناو کەرکووک جەماوەری خۆمان لە ناو کەرکووک تەشکیلات و تەنظیماتی خۆمان لە ناو کەرکووک وەکو پارتیگەری تورکمانی دەڵێن زۆر مەحالە کە ئیتیفاق بکرێتن و سەرکەوتوش نابێ ئەوەی کە ئێستا باسی لێ دەکەن کە ڕۆژی سێشەممە بۆ دانیشتنی دەستنیشانکردنی سەرۆکێکی ئەنجومەن لەبەر ئەوەی ئێستا بارودۆخەکە زۆر ئاسایی نییە ئەتوو بتوانانی دابنیشی کۆبنەوەکەین هەموو لایەنەکانیش متفق نین لەسەری وەمەش دەشبین ئێستا لە ناو لایەنەکانی کە ئێستا ئەوەی ئیمزایان کردووە یەک دوو لایەن مووقفی خۆیان دەربڕیۆ دەڵێ ئێمە بەشداری لەو کۆبوونەوە ناکەین. یعنی کیژان ئالی پەشێمان بوو یەک و بەشداریە بکە نەها یەکێتی بەشداریە دیکە گەل ئالیەن تورکمەن کیژان ئالی لەگەڵ یەکێتیە و کامەیان لە بریاری خۆی پاشگەز بووەتەوە کە بەشداری ناکە. ئێمە وەکو ئاگابان لێە لەلایەن ئەو لایەنانەی کە ئێستا لە ناو کەرکووکدان یەکدوانێکیان دوێنێ تەسیحاتیان داوە دەڵێمە بەشداری لەو کۆبوونەوە ناکەین. خۆی کۆبوونەوەکە دەبێت پێشوەخت بێتن هەموو لایەنەکان متفق من لەسەری نەکو کۆبوونەوەک بێتن وەکو عابر سەبیری پێ دەڵێن ئەبەس بۆ ئەوەی کە بڵێن ئەنجومەنی پارێزگا کەرکووک کۆ بۆ نسابی قانونی تەکمیلەکرد. ئەمە دەبینینەوە بە شتێکی زۆر کاتیە لەبەر ئەوەی ئێمە شتە گرنگەکان دەبێت زیاتر فکری لێ بکەینەوە کە بەرژەوەندی خەرچی کەرکووکە مەسلحەی عامەی خەرچی کەرکووکە لایەنە سیاسەکان هەمووی تێکڕادا نەنیشن ئەوانەی ئەنجومەنی پارێزگای کەرکووک هەمومان وەکو لیستی برایەتی تەوافەقێک دروست نەکەین
بیر لە ئاساییکردنەوە و تەطبیقی کەرکووک نەکەین بەڕاستی مەحالێ بتوانن ئەوان لەم بارودۆخەی ئیستادا کە کەرکووکی تێدا دەگۆزارێتن بتوانن کۆبوونەوەی ئاسایی خۆیان بکەن. مەحاڵیشی دەبینم و سەرکەوتوش تابێ لەبەر ئەوەی کە هەموو لایەنەکان متتەفق نین لەسەری. باشە برێز عەرفان پرسیاری کوتایم ئەوەیە ئێستا بیانووی یەکێتی و لەگەڵ بەشێک لە تورکمانەکان ئەوەیە کە دەبێ ئیمزای سەرۆکی ئەنجومەن لەسەر ئەو نووسراوانە بێ کە بۆ وەرگرتنی موچەی فەرمانبەران ینی بەکاریان دەهێنن. ئێستا ئەگەر سەرۆکی ئەنجومەن نەبێ ئەو کوبوونەوەش شکست بێنێ ئەو کاتە ڕێیەکەی ڕێیەکی یاسایی یان ڕێیەکە بێ کە ئەو خەڵکە موچەی خۆی وەربگرن؟ ئێمە دەبێ بگەڕێنەوە بۆ قانون بگەڕێنەوە بۆ نظامی داخلی ئەنجومەنی پارێزگای کەرکووک. نظامی داخلی ئەنجومەنی پارێزگای کەرکووک دەڵێ دەبێ سەرۆکی ئەنجومەن داوای کۆبوونەوە بکاتن ئەو کاتە دەتوانێت ئەنجومەن کۆبوونەوە کە بەڵام ئێستا ئێمە سەرۆکی ئەنجومەن کاکڕێبوار لەبەر ئەوەی کە بارودۆخێکی سیاسی لە کەرکووک دروست کرا بۆی کە قانونیەن نەکو قانونیە بەلونە قانونی سیاسی بەو مستەڵەحە من دەڵێم قەرارێکیان دەرکرد ئەو قەرارش بەڕاستی بقدر ماهیە سیاسیە قانونی نییە ئێمە داوا دەکەین ئەنجومەنی پارێزگا پێش ئەوەی بیر لە کۆبوونەوە بکاتن با بیر لەوە بکاتەوە چۆن هەموو لایەنەکان کۆک بن لەسەر ئەوەی کە بتوانین ئێمە بەرژەوەندێ باڵەکانی خەرچی کەرکووک چییە لەو خزمەتە دابین نەکو لە خزمەتی ئەوە دابین کە ئێمە بەرژەوەندێ تایبەتەکانی خۆمان پەیڕەو بکەین. برێز عەرفان کەرکووکی ئەندامە جڤاتە پارێزگا کەرکووکێ و سەرۆکێ پارتیا گەلێ تورکمان ژێ حەولێرێت و گەلمە بووی گەلێکی سپاس. قایمەقامێ کویە داخوازە سزادانا وان کەسان دکە و کێماسیکردنە دە پروژەیە جوسایدا مام جەلال دە لەوی باژاری. پشتی کو دە بەرنامەیە لەگەڵ ڕەنج یا تورا مەدیایە ڕووداوێدا بەحسا خراپیا ڕێیان هاتیەکردن. قایمەقامێ کویە یەب وەکالەت طارق حەیدەر دبێژە و وان ئەو کەسانە داینە دادگەهێ و ئەو دەخوازە و دادگەه کارێخوا بکە. طارق حەیدەر ڕاگەهانجی و بۆ دروستکردنا ئەبێ ڕێیە 2 ملیار و 500 میلیۆن دولار پێویستە و وان نویسدایە ئەنجومەنە وەزیران نها لە بەندا بەرسەوە ئەنجومەنە وەزیرانن. بەنسبەت ئەو ڕێگە دوو سایدێش کە لە کوێ هەیە هەم لە ڕوودا و پێرێشە بوو کە کاگرنج بەرنامێکی لەسەر کرد لەسەر ئەو ڕێگە دوو سایدی کە بەناوی جەنابی مام جەلال کراوە ئێمە پێشتر ئەو ڕێگایەمان داوەتە دادگا داومانەتە دادگا هەر کەسێک کەمتر خەمە لە خراپی ئەو پرۆژەیە هیوادارین دادگاکاری خۆی بکات و سزا بەسەر ئەو کەساندا بستە بێنێ کە کەمتر خەبوون لای خۆمانە وەکو ئیدارەی شاری کوێ کەیسەکەمان داوەتە محکەمە و هیواداریشین محکەمە کاری خۆی بکە و بۆ چاکردنەوەی ڕێگاکە بەڕاستی ئێمە پرۆپۆزەڵێکمان تەقدیم کردووە هەتاوەکو ئەنجومەنی وەزیران حالیان لەوێ بای 2 ملیار و نیوە هیوادارین موافقەی لەسەر بکرێ و دەست بەکاربێ بۆی ئەو ڕێگای چاک بکرێت. خەڵکێ زێرەتر ژێ 400 خانیên دو تاخên ئاکرێ ڕەوشەکە گەلەکە خراپ دادژین مەترسیا ڕفینە خانیên وان هەیە و تایبەت دو وەرزە زستانێدا. پشتی بارینە بارانێ ئاخەکە زێدە گەل ئاوێ لەسەر بانێ مالên نەوی خەلکی کۆم دبن بڤەیەکێژی دەتەرسن و خانیên وان خراپ ببن. ئەو خانیە بزێدەگاوی ji sala 1992 ve hatine drûstkirin xelkê wan gerekan dixwazin ku xaniyên wan bêne tapûkirin ji aliyê hikûmetê ve. Xanê xwe çêkeynewe xirakeyn karî telê derînîn. Ev 27 sal e. Ev malbata akinciyê ek ji taxên qeza akiriye. Xaniyê wan kevin bûye û metirsiya herifînê lê dihête kirin. Xwedê we çîlewetên û hatê duê Rêk bi wana nahête dan destskariya xaniyên xwe bikin ji egerê zêde gaviyan. Ema hindiya çînên qaymeqamê û midîr beledî û vîdî û vîdî ke çi çareseriyê li bo me nabîne me wê tê wê rezaletê dayne hatu ev kolka xaniyê bîne gavrayê peser da bikevî çî dê her nizanîn ku te bin xan çay her nizanîn. Zêdetir ji 400 xaniyên taxên Girênîska û şoreş ku her dê sala 1992 pêve akinciyên van her du taxan e. Metirsî li ser e. Ji bilî naylonî çê çareseriyeka din di berdestê wanan niye. Ew tovin ve 22 sara ew tovin. Welahi we nakin kes çi biketin ne naylon bikin we nakin serî şlê bigirîn. Kan xirkarî tu şikayne 22 sara me tê dayne we nakin xwe destkariyê çê bikin.
چارەسەرکردن ئاوا کێشە زێدەگاڤیا لە سەرانسەری پارێزگەها دۆکێ د بڕیارەکە ساڵا 2002 یا پەرلەمانتۆیە هەرێما کوردستانێدا هاتیەک و هەر خانیەک بەریا ساڵا 2000 هاتبیتە دروستکردن مافێ تاپۆکردنێ هەیە. ئەف خانیەش ئەوێ هاتینە ئاواکردن هەون ئەوێن بەری ساڵە 2000 هاتینە ئاواکردن مەفروض بوتان و کاتوانە چارەسەرکردن ji لای لاینên پەیوەندیدار وەک شارەوانی و ئیدارە قەزا ئەکرێ. li gor serokatiya bajarvaniya Akrê her du taxên girênîska û şoreş dê nexşehê bajarvaniyê da hene belê biryara Parlamentoya Herêma Kurdistanê ya sala 2002 bi tinê bo mavê salekê karpêhatiye kirin. ماوی 2002 حتی 2003 مراجعات بيتا كرن معاملات خريفة ببن بشتينجي هاتي را گرتن او معاملات يا بردست با جرفانيه يلوي كشي خلاص بي او نهاتش راستي اب كشد بردام بيت جاوره برلماني نراسي حتى قانون تمليك متجاوزين كادي بين تدر اف اوريش دوباره چهار سر كاينه جمارا کنجین قضا Akrê 181,000 kese ku bi sersê nehye û 283 gundan dabeş bûye. Nayf Ramazan Rûdaw, Akrê. Li Başûrê Kurdistanê li sê dêran cejna dayîkbûna Mesîh ya Xristiyanên Ortodoks prêvet çe. Li bajarên Zaxû û li Eynkawa Hewlêrê dîsan li Duhokê jî Ermen û Suryanên Ortodoks têda dijîn merasîmên taybet bû ji dayîkbûna Mesîhê prêvet çin. Nûçegehanê Rûdawê li Zaxû got ku li destpêkê Ortodoks bû kom nimêja Krismîsê encam didin, piştre Sirûdên olî ji aliyê keşeyan ve têne xwandin. Nûnerê Ermenan li Encûmena Parêzgeha Duhokê îşxan Milk û dibêje ku Ermenî ku ji aliyê olî ve Ortodoksin û li sê cihên Başûrê Kurdistanê cejna Krismîsê li dar dixin. رسمة دسبيت طبعا بداية مش شينا نواجه خدكين بشتوي هنجي ام تينا استقبال ترينين بشوازي مهوانة عزيز كين همي كسبت ام بشوازي واتكين طبعا وكي كمان جناب تقولي زاخو اف كنيسة نكمل تدا الكردستان زاخ همية نبس الزاخو اف كنيسة هبي بري شو كنيسة الكردستان نبي وهمي ارمن الكردستان دهوكي اربيلي ابزيري همي تابعي كنيسة ما بين بس بشتي 2003 كنيسة الابزيروكي ودهوكي ونوكي الاربيلي جي آوات كن هر اكيد استقلال خصتين li bajarê Stenbolê jî bi amadebûna Serokvezîrê Ukrayna dêra Ortodoksa Ukrayna ji Kenîseya Ortodoksa Rûsyayê cuda bû û berpirsên Ortodoksî bi fermî li ser protokola cudabûnê îmza kirin. Ev zêretirî 300 salan e ku Ortodoksên Ukrayna ser bi dêra Ortodoksiya Rûsyayê vene. Lê nakokiyên di navbera Rûsya û Ukrayna li ser herêma Krîmyayê bandor li ser pira olî jî çêkiriye û duh bi fermî ji hev cuda bûn. Civîna Komkara Erebiya taybet bi gotûbêjkirina asayîkirina peywendiyên bi Sûriyê re bû nehî evê mehê hat li paşxistin. Biryar bû îro Komkara Erebî bicive û hat pêşbînîkirin ku rê bide welatên Erebî peywendiyên xwe yên bi Sûriyê re asayî bikin. Medya Erebî belav kiriye ku gelek welatên Erebî di nava dewletên Kendavê de dixwazin peywendiyên di navbera Komkara Erebî û Sûriyê de asayî bibin. Heman çavkaniyan behsawayekê jî kiriye ku biryar bû îro Encûmena Komkara Erebî li ser asta nûnerên daîmî bicive û hat pêşbînîkirin rê bi welatên Erebî bêdayîn ku welatên Erebî balûzxaneyên xwe li Dîmeşqa paytextê Sûriyê vekin. Her wiha Sûriyê jî balûzxaneyên xwe li wan welatan veke. Piştî ku Komkara Erebî endamtiya Sûriya di sala 2011 de rawestandî. Li gor zanyariyan dû nerîn di nava Komkarê de hene. Yekem daxwazet ke ku Sûriya vegere di nava Komkara Erebî da vêyekê jî dê serokê Sûriye Beşar Esed dê lûtkeya aboriya Lubnanê da dê bejdar bibe. û lûtkeya Komkara ya meha adara bê jî de dikare amade bibe. Nerîna dûyem jî dixwazin ku dewlet balûzxaneyên xwe li Sûriya vekin yên Sûriyê jî vegerin welatên Ereb. Lê biryara vegera Sûriya ji wê Komkara Erebî bimîne heta ku lûtkeya bê û serkirdeyên Ereb biryarê ser bidin.
بەڵاودێکشینم سەر دیمەنن ڕاستەڕاست ئەبێ بچین پاریسا پایتەختێ فرەنسایە دێ یەکەم یەکشەمدا ئەڤ یەکەم جارێک و خودی ئێلەکێ نزەر خۆپیشاندانان لە پاریسێ لە دار دەخن ئەڤ ژە هەڤدەی نۆڤەمبەرا ساڵا بوریڤە هەموو شەمیان خودیên ئێلەکیزەر لە پاریسێ li seranser Fransaya bi giştî dikevin ser cadeyan. Lê ev care duh jî berdewam bû heftiya heştem de îro yekem yekşembe ku xwediyên êlekzer evê xwepîşandanê lê dar dixin weke nerazîbûnek li ser rewşa jiyanê li ser bilindbûna buhayê kel û pelan dîsan yên sûtemeniyê bi taybetî piştî ku Macron lêve bû ji biryara xwe peşêman bû ku baca li ser sûtemeniyê zêdetir bibe di sala 2019 de lê her xwediyên êlekzer berdewamin di nava van xwepîşandanan de du xwepîşandana wan e li gor axeftena Wezîrê Navxweya Fransayê kêmtir ji 50,000 kesan têda beşdar bibûn lê zêdetir ji 3,000 endamên ewlekariye û polîsan di nava Parîsê bi tenê de hatibûn belavkirin ji tirsa careke din derketina tund û tîjiye bi rastî jî alûzî û nakokî careke din derketin. Em ê vegerin ser mijara cejna Ermeniyan ku li Başûrê Kurdistanê hejmareke wan heye bi taybet lê Zaxo Duhûkê û li Eynkawe jî hevkara me rengîn şer û dêzaniyerên zêtir ser awayê prevçûna rewresmên wan diteme rengîn em têne cemte. Rewresmên Katolîkiyan beriyan Hamedî bûn li 25 mehê ez dixwazim yên Ermenan bizanim ew çi dikin di rojên cejin de. بله شهیان دنباش وکو تأماجه بکری رسم کاتولیکیان در باس بو لی ام بجن مذهب ارثوذکسیان جی کریستیان ارثوذکس کو هجماروا 250 میلیون حتی 300 میلیون کسی سرانسر جهانی او لگور سالنامه یولیانیا روجهلاتی دچن جبروه که سر سالوان جیان بجن روجا لدایکبونا حضرت مسیح 13 روجا حتی 12 روجا جین کل سر سالنامه گریکوری یا روز آوایی ده چند فرق دکه پرانیان بجن ارثوذکسان جشن خود شش حتی هفته هیوای که ده لدار دخن للعراق و لباشور کردستان ارثوذکس جی تبلی جشن کاتولیکا بونا لو ما اوجی 25 مهل لدار دخن بتنی ام بجن ارمنن ارثوذکس العراق و باشور کردستان جشن خود و روزه ده شش هیوی دل دار دخن کو دو روزه ده هل کفت کوان یادیا آینی هیا کوجرت بجن جشن غطاس کو او جشنام بجن کو با آوی خو پاکو پاکش دکن خوش گناهان دشون شهان وکن هم دبینن ارمنن ارثوذکسن د کنیسه ام نور العنکاوه کو کنیسه که ام بجن سریان ارثوذکسا قداس خویال میجه قداس خول میجه خلبر بريفد بن قداس و حتى بجن نزکی ساعت کونی ودیجی بردوام به الفر او د کنیسه سریان ارثوذکس و بريفد بن سریان ارثوذکس لقال كاثوليكان بجن ججنا لدايكونا حضرت مسيح بريفا برن أرمن يكو هوليري دجين كنيسة كتايبات بوانينا وكوكو ام بجن شماسي انجيليجي رستم آماجا بيكركو او حاضرية كنيسة كتايبات بأرمنانتكن أرمنين أرثوذكس لهوليريتكن كو غرك جنها حتى ام بجن ججنا قيامتي كو دكافي نيسان دا او كنيسة بابي وججنا خود كنيسة تايبات بخوبة الدار بخن هر مدخص از آماجه پی بکمجی پرانیا ارمنین یکون هاد ناف کنیسه داد مینن جوان مالباتن ارمنینا یکوج بجن پاريزگهن دیه عراقی هاتنا هروها پاريزگهن جين هرما كردستان وكو كركوك وين عراق جين بجن دشتانينا وهاتنا بشك جوا وبشن دنجي بغداد هاتنا هجمار واجي نزيكي 120 مالباتن ارمنيا شي هم تخص اماجا بويا كيبكم جبلي ارمنيان ينكون فيروش جاجناخا الباشور كردستان الدار دخن هجمارك مسيحيا قبطي هنا كريستيان قبطي مصرينا كو اوجي الجور الجر فندا مصري الباشور كردستان دمنن دروجا كديجي
دروشك دنجي ودبي كنيسة دا أو جي ججنا دايكونا حضرة مسيح لدار بخن رنگین گلک سپاس بوده تو جه حولیر الگلمه بوی اف دیمنن کو والا تنشتا رنگین دیتن دیمنن راستن جه استانبول لجه کی کود بجنه خلیج الودره هجمارک کسان خواه آماده کرنه ده خوبا ویژن آوه و که نریته که اوه ججنه جبوی کو خواب آوه بشون پاقش ببن در کون پیروس اف دیمنن آماده کاریانن هجمارک ظلامان خواه آماده کریه پلین گرمه گلکی نزمن براستی جیل استانبول جینها گلکی ساره لأود دخوازن كوكي نريتك أولي بجدارية بكن دنافا أفي رو رسمي دا لغور باورياوان أفكسك وخابج بافتا أفي أفي دچه باقش دبا جهمو گنهن خوين صالا بوري ودرك وكسك بيروس يعني وكي فورماتك Quand on voit ce qu'ils nous envoient les CRS, ça pollue certainement plus que همو لبندا دست بكرنا أفيرا ورسمنا دخوازين ببينين جبركو ديما راستن أم لبندنا أفان زلامن كو خواما دكرين دنافا أفي كشو هواي صاردا لإسطنبول لنافشا خليج السر عافي خوابا وجنا دافيدا جبركو وكي باوري نري تاوان أوا كسيكو خواب باوی تدنوا ویدا کسی که پاکش دردی که افجی هجماره که کشو کساتین مزنین اولینه ین ارتودکسن لستانبول او جی بجدارن دنوا اوی رو رسمی دا کسی که بجدار بدنوا و رو رسمی دا جگونه هن خوین سالا بوری پاکش دبه لگور بیرو باوری آوانه كليسايا يانجي ديرا أرثوذكسية الإسطنبولية بديرا ديك أنكو وكان نافندك أرثوذكسي يا رشالاتي تبناف كرن هر كليسايا كأرثوذكسي هبه برنمائي نوي كاردكه وكان نافندك أوليا جرينجا جبوي كريستيانا اسطنبول وهجماركا زيدة أرمنانجي الورد جين إيرو ششي مها يكا إيرو داوي روجا جبوي أوان رو رسم أوليا خريستيانا كو جي بيستوبينجي مها دانزا ودسبت كان حتى كو ششي مها يك جبركو نارين جداهن السر روجا جدايبونا مسيح هند بيجن بيستوبينجي مها هند بيجن يكي يكا هند بيجن ششي يك مها يكا امتنا باشوره کردستان بلادکشینم سرنوچه بلز هر دو کادروین پدکی و ینکی سرخل اکبر رستم کادر پارتی دموکراتا کردستان کو بریا چند روزان لجعالیه هزکا اولکاریه و لگرمیان هات بو گرتن ایرو نیورو هات آزان کرن هر وها پیشرا ویسیجی کو کادر کتیان اجتماعیا کردستانه لهمبری گرتنا کادر پارتی الگرمیان اوجی هات بو گرتن اوجی ایرو هات آزاد کرن نوچه گهانه روداوی السلیمانیه هفکار یاسین را گهاندیه کو سرخل اکبر رستم هات آزاد کرن بریا کو بچد ناوا انجمن سرکرداتیا پارتی السلیمانیه دا لسر دخوازا کسرت رسول جیگیره سکرتر گشتی کتیان اجتماعیا کردستان سردانا وی کریه بشرا هاتیه ناوا انجمن سرکرداتیا پارتی السلیمانیه و هلب جدا آزاد کرنا کادرین پدکی و ینکی پشتیوه کی هات کو سرک وزیر هرما کردستان نچیروان بارزانی باوایی که گلکی تند هلوستاخوا نشان دا لسر گرتنا کادرین پدکی و ینکی به بیبر یارادادگه و باوایی که نیاسایی اوی داخواز جلا هوشیخ جنگی در پرسی آژانسا پارستن و زانیاریان هر وها عصمت ارگوشی برابر گشتی آسایش هرما کردستان گروبو کو زودترین دم اوان هر دو کادرویان آزاد بکن. هذا ما پیشکش کرنا نوچه هنریه دلیر تلیل گلمن و دلیر مجار الجمع گرمن از دبیجم الجمعی